جەماعەت سڵاوتان لێ بی، چۆنن؟ باشن؟ ئەحواڵتان، دەنگ و باستان؟ بێشعوری وا هەیە دوو لە ڕینگۆ کە دێتە پێش دەرکەی ماڵت بە حساب گاسنەکە بە بەر هۆڕین دەدا، ینی ئەوەندە ئەتەکێتی نییە بڵێ ئەو کوڕە لەوانەیە دەموچاوی بشواتن. میران جان کوی؟ ئەوە لەگە چێ دای؟ نازانم وەڵای نازانم. کاک ڕۆزەکە تیتی. بێشعور گەلە زۆرە. ئەرێ وەڵا. لا شکێکمان خۆم کرد نازانم. وەڵا شکل لە خۆ برای ڕای لەگە تو میران بە قوربان دەم. بچیەوە دنیاتان نەدیت یا ئەوە ما. سلام. سەعازی لە خاری خۆم. باشی. ببورە کاکە ئەو دیتیە کاگرتت؟ والله فڕی دەرێ کەری. دەبەسە دەبەسە پیشە پای داوێسە. کاک محمد کوی؟ گیانە. برام. برای خۆم برێ ئەمرکا. دەیم لا ئەو شێ سەر کەستورە نەیێشت جێم لە قسەکەت بی. ئا پێ دەکەنی؟ ئا دەێ جێمە دە جێمە دە ڕامەکدا. ئەوە ڕەها دەکا ڕەها. ئا ئەوە دەرێوەتە وەڵا ئەوە جۆ دەکا. دەست خۆش کاک شێرۆ. برای مری برای. حەڕ دەستی پێ کردیە برام. عەرەب لەگە کێ؟ شێرۆی. شەڕە لەگە شەت. کورە لەگە شێرۆی لەگە شەتی نا ئەی بە قوربانی ئەو. لەگە شێت. کوی تێینا. پێش عەلی وارسی دوکانێ. تخوا تخوا. ئەوە عەکەلەیە. کا بڕۆ دەنیشتی. بڕۆ دەنیشتی بڕۆ دەنیشتی برا گەورە بڕۆ. زڕێت ناکە خۆ جێنی ئەی گوتم بڕۆ دەنیشتی تو کەینی عاقر دەبی سەرحی ڕێت ناکە. عەلی ئەوە لۆ شپڕێوی عەلی ئەم نەتوانە عەلی ئەوانە عەلی ئیشی قۆڕ دەکا بەخوای عەلی ئیشی قۆڕ دەکا چی ئیشێک دەکەی؟ چی ئیشێک دەکەی؟ قۆڕ نییە عەلی برا عەلی براوان ئیشی قۆڕ دەکا عەلی ئیشی قۆڕ دەکا برام کاک شێرۆ لە دوو میکاس دەگەڕێ بابا ئەخە ئاگام لێ بدەمە کاندی لە کنێرە بووی جانە چاوم لەسەر تەمامە چاوم لەسەر. ئەگەلا ئەگە ناوەرە لێ وەرە و لایە وەرە و لایە تایم بێ و لایەش. ئەرێ والله سەیە سەیە یا بخافرێ ئەوەی دەکات نا ئەوەی دەکات نا ئەوەی دەکات هەموو شەشی ئەوەندە دروست دەکات درێ کێرە. گەلی ئان ئەها بکرێ مە ناتان ڕکلام لە تو بکەین برا گەورە. ماشاءالله ماشاءالله هەموو عالەمێ لێ برام. ماشاءالله برام. هەموومان هەرزان کردی هەموومان. هەرزانە بێ هەموو عالەمە شتەکە لێرە. شتەکانمان زۆر ڕسوا کردی. والله نەمگوت چ خۆتی لێ مەکە کورە وەم گوت. برێ تۆبە بە قورعان نەری تۆبە دەدڕ بەخۆ ڕاچێشم ڕا لە جێ خۆی برێ تۆبە چت خوارد ئەمەکەی ئەمەکەی ئەمەکەم خوارد لە چێ وەڵای ئا بۆ خوا بۆ خوا یە قسەی بکە نقطە زۆفا شەرق ڕاچێشم ئێوە چیەوە کورە؟ مامە هاوینە بالوانە تەلفیزە دیارە تەلفیزە تەلفیزە برا گەورە مامۆستا دێت و من نای من ناوشتانە لێرە کابزان تەنفیزش لۆ دروست کەین. ئێڵە کا چەقۆ چ بینە عربی عربی مشکل یالا دەی بزاوش خۆت ئەوە مەکونەی تێدا باو کونەش تێدا نییە ئەی شێرو کوڕ شەقی دای کوڕە شێرو ئەوە مەکونەی تێدا ژبا دوو کونت تێدا نا بابا نا بە قوربان ئەو دەنج سپیاوانە بۆ دەنج. وەڵا جەماعەتی مەداتیانە بەس شعران لەولا بەس شعری لێ دەدەن ئاڵ کرە برام کورە جەرجێ خۆم ئەڵڵا ئەڵڵا توی کەسوکارم قوربان دەبم کرای بێوەفا کرای بێوەفا والله والله بالله غەریبیم دەکردی والله یاخوا بەخێر بێەوە. کاکە ئەوانەش پرسیارە منیان کردیە سوپاس مەمنون خۆشەویستی منن ڕۆحی منن ئەو هەموو نامە هاتی و هەموو پۆستە لەسەر من کرایە مەمنونم. بە باش و بە خراپ برێ مەمنونم بە باش و بە خراپ. کورە چێ دریتە قسە بە خراپ ئەمە برێ نا نا ئەمە ڕێز. لە باش و خراپیش دەگرین و بەخێرهاتنەوەکی گەرمی کاک ئەحمەدی خۆشەویستیش دەکەین. بە قوربان بم قوربان بم. کاک شێرۆ تەکلیفی شعرەکت لە من کرد وەیا جوانە ئەمنیش دەمەوێ بۆ پانتۆرت ڕای شعرەکم لۆ بری. بۆ پانتۆر. ئەرێ وەڵای دەزانم وەزعشت خراپە. برێ شعرەکی. ناتوانین دوای یعنی. نا وەڵا لە ناکاو نا وەڵا لە ناکاو. ئەوە زەختی دەکات. شعر گوتن بە زەخت. ئارێ فەرموو دەبێ هەستی هەستێ دا برێ کاکە برێ. گەر هاتیەوە بەڵێن دەدەم خۆشەویستی ببارێ. وەڵای ونیا ئەوەمان گۆتێ گۆتی یەکی دی یەکی دی یەکی دی. لەسەر بینایەک بە تەقڵە کەوتمە خوارەوە. بەر نەبوومەوە بەس. ئا کاک عەلی ئەتوو چ چ هیچم لێ نا لەسەر پێی خۆم ڕاست. ئاوە تەواو زەلام باتمانە کاک عەلی ئەتوو شعرە چی؟ وەڵای شعرم لۆ نات بەس گۆرانەکەی شعرێ ئەگەر بکەیە ژیانی واقعی کو دەگۆترێ. لا حول ولا قوة الا بالله. بابا تەماشای. فەرموو. مەسەلەن کوڕ و کچێک لێک عاجز بووینە. بەڵێن بدە. یعنی بە ئیجباری وا ئەمن ئەمە ئەمن تەش ئەوە چی بکەم یعنی چی لێ دێ ئەس دێمەوە کنتا. ئەوە نموونە ئەوە ژنەکەیە ئەتوو پیاوە. بۆ مەکە. بۆ مەکە. دەست بینە هەموو شتەکە لێ دەکەم وعد. بەس مەڕۆ. بەس وعد دە بەڵێن بدە. نەڕۆ. ئەگەر بڕۆ ئەگە هاتیەوە هەموو شتەکە دەدەم خۆشەویستی دەبارێنمەوە بەخوای. ئەتوو لە گۆرانەکە دەرێ برا گەورەی. تەمەنۆ تو هاتیەوە نیە؟ ڕۆژگاری زۆر سەختم بەڕێ کرد ڕۆژێکی ڕۆژ گەلە سەختم ڕۆژ زۆر درێژ بوو. زۆر نەدەڕۆی بەخوای نەدەڕۆی لەناو تیکتۆکم مەتاس پێ نەدەڕۆی بەخوا جار وا بوو ڤیدیۆ سێ جار دەهاتە پێش چاوم. بەخێر بێ. برا نابی برێ برا گەورەوە چیەوە؟ لەوەرە دێ. والله برام ئێرە گەرمە بە قورعان با بچینە نازم نە کورام کورا ڕا. نا بە قەس ناچن ژێر وە بە قەدری سپلیتی بگرن بزان سپلیت کو ئەدی کو بڕک با لەو گەرمایە داتانین برا گەورە با بڕک داتانین بە قوربان قەدری سپیت سپیت بزانین. قەدری سپیتی بزانین بە قوربان لەگەش لەگەت لەگەت دەگەڕێ پشتەکمانە تێک چوو برا گەورە لە قەدری سپیتی بزانین. چۆک دڕایەرێ وەڵا. ئەوە چۆن قسە بە چۆکم بەرێ برا؟ قسە بە خۆم برێ بەس بە چۆکم مەرێ. خۆم برێ بەس بە چۆکم مەرێ. نا وەڵای قسەی بە خۆی برێ بەس بە چۆکی مەرێ. ئەگە چۆکی خۆش نەوە خزمەتی ناکا. ها؟ بکرە ها؟ چۆکی لە تەمەنی تووە؟ هاتیم. عەیب ناکرێت. زی خۆی سان. مامە بەس فێر بێت لەم زمان. یاڵا با بچین.